لە هەفتەی سێزدەمی خولی نایابی تۆپی پێی کوردستان، یانەی سۆران لە نێو یاریگای خۆی میوانداری یانەی نەورۆزی کرد. ئەگەرچی لە کۆی یارییەکان سۆران لە دەرەوەی یاریگای خۆی نەیتوانیوە سێ خاڵی یارییەکە بەدەستبێنێ، بەڵام دوو براوەی لە یاریگای خۆی هەبووە، بۆیە لەو یارییەش لە هەوڵدابوو سێ خاڵی یارییەکە بەدەستبێنێ. لە خولەکی شەش لە رێگای یاریزان عەلی عەدنان گۆڵی یەکەمی سۆرانی تۆمارکرد. گێمی یەکەم بە گۆڵێکی بێ بەرامبەر لە بەرژەوەندی سۆران بە کۆتا هات. لە گێمی دووەم یانەی نەورۆز بەردەوام بوو لەسەر ئاستە باشەکەیان، هەموو هەوڵیشیان بۆ یەکسانبوونەوە بوو. چەندین دەرفەتی گۆڵکردنیشیان لەدەستدا. یانەی سۆران چەند جارێک هێڕشی پێچەوانەی ئەنجامدا و توانی نزیک بێتەوە لە گۆڵی میوان، بەڵام یاریزانانی یانەی نەورۆز شکستیان بە هەوڵەکانی یاریزانانی سۆران هێنا، یارییەکە بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر لە بەرژەوەندی یانەی سۆران بە کۆتا هات. ئێمە لە سەرەتای یارییەکە توانیمان گۆڵێک تۆمار بکەین، ئەوەش لە دوای گۆڵەکە فشارێکی زۆرمان کەتە سەرێ و یعنی بۆ سەختێک و بەڵام سوپاس بۆ خوای گەورە توانمان بەرگری لەو گۆڵە بکەین و نەهێلین گۆڵمان لێ تۆمار بکرێ و ڕاست ئەوان فرسەی گۆڵیشان هەبوو، بەڵام دیار بوو ئەوڕۆ ئێمە مۆفەق بووین توانیمان بەرگریەکی باش بکەین و چونکە خۆتان دەزان هەر تیپێکیش لە سەرەتا گۆڵ بکە حتمما زەختی دەکەوێتە سەرێ و کۆنترۆل یاریەکە لە دەستەدا و بەڵام گرنگ سێ خاڵەکە ئەو سێ خاڵش پێشکەشی بە خەڵکی سۆران و دەوروبەر دڵنیاتان دەکەینەوە لە جەولەی دوم باشتر دەگەڕێنەوە. ئێمە ئەو سۆرانە نین، ئەدای ئەوڕۆ باش ئەدایەکی باشمان پێشکەش نەکرد، بەڵام دڵنیاتان دەکەینەوە ئینشاءاللە بە ئاست و بە ئەنجام دەگەڕێینەوە ناو ساحە. بەڕاستی تۆپی پێ بۆ شێوە ناکرێت کە ئێمە هەژمەیەک بەری حەکەم یارەکە ڕاگر یان یارەکار وەستا بوو. من حەزەکەم چ من چی لە یاریگای خۆم بێ لە دەرەوە بێ یاری بەردەوامیە بێ، نەک هەژمێ بەری دوو دوان بەری یەکسەر یاری بوەسێن، یعنی یارەکە بە فیکە تەواو بوو، بەڕاستی بە فیکەی حەکەم تەواو بوو، یعنی یاری وا بەڕێنا. من ئەمەی تۆی پێ کوردستان بەڕاستی پێشکەوێ بەو شێوە پێش ناکەین. یارێکی ئێمە تۆی پێەکەن، ئێمە ئیمڕۆ هاتین تۆی پێ بکەین، نادین کات بکوژین. بەڕاستی خولی کوردستان تاو هەند لەگەڵ ڕێزمانێ ناوبژیان تاو یارەکانی ناخۆش کردووە. من ناڵێم غەڵەتی کردووە حەکەم، بەڵام ئیدارەدانی یاریەکە ناخۆشە. یعنی یاری چییە؟ ئێمە یاری تۆی پێەکەین، لە ناکاو حەکەم یاری ڕاگرێ، یعنی ئێمە تەئسیرەکە سەر خولی کوردستان بە تێکڕا، بەزەم یارێنە هەموو یاریەکان. بەم ئەنجامەش یانەی سۆران لە کۆی 13 یاری خاوەنی 14 خاڵە و لە پلەی یازدەمی ڕێزبەندی دێت. هەرچی یانەی نەورۆزیشە خاوەنی 19 خاڵە و لە پلەی چوارەمی ڕێزبەندی دێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.